زۆر کادا و قاج لە جێچوون و دەست لە جێچوونەی بله کە ناچیتە لای پزیشک بله کۆنترۆڵ ناکە ئیشە ئاناگری بەڵام لە ڕێگەیەکی نادروستەوانە زۆر جار چێت تووشی کێشە گەورە بوون دروستە زۆر گرنگە بچینە لای ئەو کەسانەی کە پسپۆڕن بله ئەو دکتۆر گیان ئەوەمان لەبیر نەچێ مەسەلەی زانست و پزیشکی شتێکە کە بەڕاستی هەمووی دەمار و خوێن و گۆشت و ئێسک و ئەو بابەتانەیە تۆ چۆنە یەی جاری وایە هەر جێیەکمانە بڕێ ئەیکەیتەوە کە ئەیبینی سامە و گرێن بەڵام کەسی تایبەت بەخۆی پسپۆڕی تایبەت بەخۆی ئەو کارەکەی خۆیەتی یعنی لەبەرەوە زۆر گرنگە جا خاتوەگەن ئێمە بۆ ددان هەڵکێشان یەکەم جار بەم ئالەتە بچووکە دەست پێیەکەین بله ئەمە لەناو خەڵکا پێڵێن دەرنەفیسەکە بله اما راستی دەرنەفیس نیە اما ئامێریش تایبەتیە بله ئەم ئامێرە چیە ئەم ئامێرە شتێکمان هەیە لە زانستە پێوترێ نوێڵ ئەگەر نوێڵ ئاسانتر کەینەوە لە گوندەکانە کە بەردی گەورە ئەبێ ها شیشەشی گەورە ئاخەنە ژێری و ئاواشی لیەکان ئەیجوڵێنن ئەومان هەیە جامە چۆن بەکارەهێنرێ هەتا ئەو باخوشتیشی جاری وایە بەڵێ ئەوەشی پێیەکرێ چۆن بەکارەهێنین بڵێن تەمانەوە پۆزیشنوشتی تایبەتی خۆی هەیە لەنەوە ڕینگە بەڵام بۆی کە ئاسان بێ ئەما ئەخێنە ناوچەی نێوان ددانەکانەوە دیارە ئێستا ئەخێنە ناوچەی نێوان ددانەکانەوە بە حەرەکەیەکی تایبەت تۆزێک ئەو ددانە چی لێەکەین ئەیلەقێنین هەندێک جار تەنها بەهۆی ئەمەوە ددانەکە بە تەواوەتی هەڵەکێشرێ بەڵام زۆر جار تەنها چیەکەی ددانەکە تۆزێک پێی چی لێەکەین ئەیلەقێنین لە جێگاکەی خۆی چی لێە ئەلەقێ جێگاکەی خۆی دەرەچێ ئەمە هەنگاوی یەکەم ئەوە بەکارمان هێنا لەقانمان ئینجا هەنگاوی دووەم چیەکەین پلایسەکەمان هەیە ئەم پلایسە کە خەڵک پێی دەڵێ پلایس باشە ئەمانەمان هەیە بۆ ددانەکانی خوارەوە باشە سی کەشێوازی دروستبوونەکەی هەروە دروستکراوە بۆ خوارەوەە ئەمانەشمان هەیە بۆ ددانەکانی سەرەوە بەڵام ئەمە بۆ هەر ددانێ دانیش تایبەت هەیە سێتیشی تایبەتیە بۆ هەر ددانێ دانیش تایبەتی هەیە دەتوانرێ بەکاربهێنرێ پاشە بۆهی ئەمەوە دەهێنرێتە دەرەوە ددانەکە باشە دانیشی ترمان هەیە هەر عینەن وەکو ئەو دەرنەفیسەوە کە خەڵک پێی دەڵێ ئەمە بۆ هەڵکێشان هێنە جار پارچەی ددان کە ئامێنێتەوە بەمەهەڵ دەکێشرێ دایکی تریشمان هەیە ئەمە بۆ پارچەی ئێجگار بچووشی دان لە شوێنی زۆر دوورە بۆهی ئەم پلایسانەوە هەڵەکێشرێ پێویست ناکە هاوڵاتی بە هیچ شێوێک لەمانە بترسێ بەکارهێنەکەی زۆر ئاسانە و حەزیش یەکەم بزانن کە هەڵکێشانی ددان تەکنیکە نەک هێز ئەوانەی کە پەیوەندی بە تەکنیکەوە هەیە ئەوەندە پەیوەندی بە هێزەوە نییە زۆر کەزارە بۆ نمونە ئەوە کچە ئەو دکتۆرەیە ئەوە نابێ هەڵیکێشێ من خۆم ناخۆم بەردەستی ئافرەت ئافرەت نایزانێ من خۆم لە خوێندنی پزیشکی خۆمدا لە بەردەستی مامۆستایەکی ئافرەت ئاگەورە بووم ئەو منی فێری ددان هەڵکێشان کردووە چونکە تەکنیکە ددان هەڵکێشان نەک هێزی زۆر دکتۆر وەرە با ئێمە بۆ گزێک بەهاوێژی بزانی هێزی کامە بەڵام قسەکەی جەنابدا ڕاستە ئەوە هەمووی تەکنیکە و هەمووی زانستە و هەمووی پسپۆڕیە شتیشی تر هەیە کە زۆر گرنگە خەڵک لێیە ترسێ لەپاش ددان هەڵکێشانەوە تەقەڵ تەقەڵ زۆر لێیە ترسێ جا با یەک کورتەباسێکی تەقەڵیش بکەین بۆی بزانی تەقەڵ چێ ئەمەی کە لەبەردەستی مندایە ئەمە ئەو مادەیە کە دەرزی دەزۆکە کە تەقەڵی پێیەکرێ جاتە ئەما کەمە بەباسی شتێ بکەم زۆر جار نەخۆش ڕوویداوە لە نەخۆشخانەکانە لەگەڵ پزیشکا بێ بە دەنگەدەنگی لەسەر چی ئەڵێ من دیومەدان بە پلای ساڵەکێشن تۆ تێ بە دەرنەفی ساڵیکێشی تکا ئەکەم کە ئەچیتە بەردەستی پزیشک یان مەچۆ یان کە ئەچی متمانەیەکی تەواوی پێ بکەن بۆچی تۆچی بۆ لای پزیشکی هەروەک ئەوەی کە لەگەڵ شۆفێرەکا دابنیشیت و تۆ پێی بڵێ ئاوڕۆ ئاوامێ ئاوت سەری لێ تێگە چی ڕەنگە تووشی مەقەدەرێکیش بێ ئەمە دەزوی دەزووەکە هەیە تەمانەمە ئەستوری جیاوازی هەیە وەختی ئەوە نیە کە باسی ئەوە بکەین ئەمە لێرای بینن ئەمە شتێکی تایبەتە کە دەرزەکەی پێ هەڵەگیرێ ئەمە دەرزەکەمان پێ هەڵگرت دەزوەکەمان پێ هەڵگرت تەمان ئەمە تەنها بۆ یەک کەس بەکارەهێنرێ بە هیچ جێوەیەک بە هیچ شێوەیەک لە هیچ دۆخیەکان نابێت بۆ دوو کەس بەکار بهێنرێت ئەگەر هیچ تەعقیمێک ناتوانێت ئەمە پاک بکاتەوە دووبارە چونکە ئەمە بە تیشکی گاما و بە تیشکی تایبەتی پاکشەکرێتەوە باش چۆنی تەقەڵ لێیرە چی بکەین ئێستا ئەم کلێنسە لە بەردەستی مندایە بۆی زۆر بە سانایی ببینن کە چۆنی ئەکرێ دازە مەگەر دیار بێ یا دیار نەبێ ئەم کلێنسە ئێستا دوو هینی هەیە دوو بەرگەیە بەم شێوەیە ئەکرێت لێرەوە باشە ئەمە لەم بەرەچێتە ئەو بەریەتە دەرەوە ئەمە هاتە دەرەوە جابزانە تەکنیکەکە چەند ئاسان و خۆشە بەدەستی خۆی یگرێت ئەمان بەدەست کێشەوە دوو جارە ها سێریکە یەک دوو چیەکەی لەم سەرەوە
دزوکا اگریتوا رایششه بله دایخه اینجا دوباره یک دو رایششه هنده جار دانه که تریشی هر والیه دانوا سر جار بله بله هم دو جار یکم لوانه بس به ایتر اول سر تکنیکی پزیشکی که اول سر جوری برینکه کوتوا بله و پاش اوه چیه کری؟ اما که دکتر لدوی هر دانه هل کشانک پیسته؟ شرط نیه تنها لو حالتانی که پیویسته که و زور گوری از جبرینکی بله به هوی مقصده که او پرسی دزو زیاده که عبر دره ولی ماوی پینج روش تا هفته که دزو تقلقه دره هنده بله پیویس نکه نخوش لمسالی تقلقه دانی دیدام پترسی لنشترکاری ناو دم تقلقه جواتر لران دکتر رو دره بله طبعا لران دکتر رو لابره پیویس نکه لو پترسی که بلی تقلی بولی یا امو وای و زور خطر لچکا من هنک جاروستو ماله نه او خوی ارزه و دریت یعنی او هم او جوره لتقال خوی باش من هیا او جوری دزو که یا او جوره لدزو لناو دمه بکر نه هندت بله چون که ایم انا من باسی دمه کم یعنی هنک جان لگل برینی جی کی که تکل یکن هنک تقل هیا لناو ادریت بزبط وا اوانی که لناو ادریت بو خوی اخوریتا بلام اوانی ناو دم بهوی اوی که یکم پیگیشتن پی آسانه بوی کلا ببره بله دو هم بوی اوی که نودم خونی زور زوره بلین سر للاش ده زورترین بری خونی بود چه و اشکره ها لبرو برینه که زور با آسانی بو خوی یک اگریتا لبرو پیز نکه تو دزویشی بودانی که بو خوی شفیلن بتویتا و بله همانه هند یک جار دکریت او دزو که ده تویتا و چوکا خوی لراسته نه تویتا و شانی تازه دروسته بیتا و لپاشا و تویتا و جورگ ل نا آسایی شانی نا آسایی دروس بکار لو جگه ایده بله برای پیویس نکت نه لسردانی پزشکی دام ترسی نه لپاکرنوی دیدن نه لپرکرنوی و نه لحلکی شانی پیویس همو کسی بزانی همو خزمت بزاری اک همو راجه اک پزشک پیشکشی نخوشی دکا تنها و تنها لپنایی نخوش ده بله بگو من دستکان خوش زور زور سپاس من زور زور سودم بینی باورکم بینرانی شوگن جانه ایرش با همان شوا یو دارم سودی ها ببه با همو لیک زور زور سپاس با کاتی تو دکتر گن دست خوش زور سپاس جلو برای زور من بستی دیدن و آبا بتانه کرد دو با دوی رکلام راست خوب با گران یکی هنرمندی خوش ایز کرده دست بیا که اینو پروگرام کمان لگلتان بردامه به دمولاتن سپانسری سرکی سیتی سنتر پروگرامی اوینژن و جیان بردوام دارید بله، فرمو خواه فرمو، که پروگرام دست به اخواه اولی رو دینجو دست راست یا دست چپ؟ نه، دست چپ، چون که جیمی لوی آورتانه گیر آها، جیمی یا بس چه دکم یا دبیشه من از شیناکم پروگرام یا بس بمزوانه لکانال چا اشتی چی تازه لکردستان دست پیدا کرد چاوروان بن بمزوانه لکانال چا